هەور دووکەڵی ئاسمانی سەر ئۆدێسای پڕکردووە. ئەنجومەنی ئەو شارە دەڵێت موشەکەکان شاری بەندەری ئۆکرانیا ناسراو بە مرواری دەریای ڕەشیان کردە ئامانج. ئۆدێسا هەروەها بارەگای دەریایی ئۆکراینای لێیە. نوێنەری وەزارەتی بەرگری ڕووسیا دەڵێت گەمی و فڕۆکەکان دامەزراوەکانی پاڵاوتنی نەوت و ئەمبارەکانی سووتەمەنیان کردە ئامانج کە ئیدعا دەکات پشتیوانیان بۆ سەربازانی ئۆکراینا لە نیزیک ئەو شوێنە دابین دەکرد. کاربەدەستێکی ئۆکراینا ئەمەی بە بەشێک لە کرداری بەدکاریی کاولکردنی دامەزراوە خزمەتگوزارییە هەرە گرنگەکان زانی. لە دەمێکدا شەری ڕووسیا بۆ سەر ئۆکراینا پێ دەنێتە شەشەمین حەوتوو، سەربازانی ئۆکراینا ئیدعا دەکەن پاشەکشەیان بە هێزەکانی ڕووسیا کردووە، بەڵام سەرۆکی ئۆکرانیا ڤۆلۆدیمێر زێلێنسکی هۆشداری دەدا کە ئەو خەڵکەی لەنێو مینە جێهێشراوەکان لەنێو کەرەسەی جەنگی و تەرمەکانی سەر شەقام دەژین تووشی کارەسات بوونە، شوێنێک سەربازانی ئۆکرانیا لە بوچان لە دەوروبەری شار لە ترسان مینەکانی تەڵەیی بە کێبڵ ڕادەکێشن. ئێمە هاوڵاتیانی ئۆکرانین و زیاتر لە سەد نەتەوەمان هەیە. ئەمە سەبارەتە بە وێرانکردن و قڕکردنی هەموو ئەو نەتەوانە. ئێمە هاوڵاتیانی ئۆکرانین، نامانەوێت بچینە ژێر ڕکێفی ڕێبازی فیدراسیۆنی ڕووسیەوە. هەر لەبەر ئەو هۆیەشە کە خەریکن لەناومان دەبەن. شارەداری بوچا وەسفی ئەو خەڵکە دەکات کە هێزەکانی ڕووسیا لە کاتی پاشەکشەدا لە پشتەوەڕا دەستیان بەستوون و دەستڕیژیان لەسەریان کردوون. وەزیری دەرەوەی ئەمریکا دەڵێت ڕووسیا تاوانەکانی شەڕی ئەنجامداوە. ناتوانین لە بەرامبەر ئەمەدا بێدەنگ بین، ناکرێت وەکو شێوەیەکی ئاسایی چاوی لێ بکەین. مادامێک دڕندەیی ڕووسیا لە دژی ئۆکرانیا درێژەیە بێت، ئەمە ئەو ڕاستییەیە کە هەموو ڕۆژێ ڕوودەدات. هەر بۆیە پێویستە کۆتایی بە ئەمە بێنین. بەڵام سەرەڕای نیشاندانی بەڵگەی زیاتر، ڕووسیا حاشای هێرش بۆ سەر مەدەنیەکان دەکات. ڕاوێژکارێکی سەرۆکی ئۆکرایانیا ئاماژە بە بەڵگەی تاوانەکانی شەڕ دەکات. لە نێوان قوربانیانی تاوانەکانی ڕووسیا ژن هەن. دەستدرێژی ناموسیان بۆ سەر کراوە و ویستویانە بیانسوتێنن. کاربەدەستانی حکومەتیان کوشت، منداڵانیان کوشت، بەسەڵاچوانانیان کوشت، پیاوانیان کوشت، کە گەلێکیان دەستیان لە پشتەوەدا بەسترابوون و ئاسەواری ئەشکەنجەیان پێوە دیار بووە و تەقەیان لە پشت سەریان کردووە. بەڵام سەرەڕای نیشاندانی بەڵگەی زیاتر، ڕووسیا حاشای هێرش بۆ سەر مەدەنیەکان دەکات. ڕاوێژکارێکی سەرۆکی ئۆکرایانیا ئاماژە بە بەڵگەی تاوانەکانی شەڕ دەکات.